وان بریاری بە پارێزگاکردنی قەزای خورمات و رەت کرایەوە و لە کۆنگرێکی ڕۆژنامەنوسیشدا ئاماژەیان بۆوە کرد کە ئەو بڕیارە تەنیا لە بەرژەوەندەی پێکهاتەیەکی دیاریکراودایە. هەروەها ڕایانگەیاند حکومەتی هەرێم ئەو ناوچانەی پشتگوێ خستووە. بۆیە ئێستا بەم شێوەیە بەغدا بڕیاری دژی ئەو ناوچەیە دەردەکات. ڕۆژی 21/1/2014 ئەنجومەنی وەزیرانی عێراق بریاری بە پارێزگاکردنی قەزاکانی تەلەعفەر و خورماتوی دەرکرد لە کاتێکدایە بە پێی دەستور ئەو ناوچانە تاکو یەکلاکردنەوەی چارەنووسیان لەبەر ڕۆشنایی مادەی 140 ناکرێت هیچ بڕیارێکیان لەبارەوە بدرێت. دوای زیاتر لە دو سەعات کۆبوونەوەش لە نێوان ئیدارە و ئەندامانی ئەنجومەنی قەزای خورمات و ناحیەکانی سلێمان بەگ و ئامرلی بە کۆی دەنگی ئامادەبوانی کۆبوونەوەکە لە کۆنگرێکی ڕۆژنامەنوسیدا ئەو بڕیاریان ڕەت کردەوە و بە پێشێلکارێکی زەقی دەستور و خواستەکانی هاوڵاتیان و ئیدارە و ئەنجومەنی قەزاکەیان لە قەڵەمدا. ئێمە ئەو قەرارە بە قەرارێک ئەزانین کە خەرقێکی ڕاستە و خۆیان بۆ دەستوری عێراقی ئەو دەستورەی کە لە 180 خەڵکی دانیشتوانی عێراق دەنگیان بۆ داوە پێچەوانەیە بە مادەی 140 دەستوری عێراقی پێشوەخت وەکو ئەزانین بڕیارێکی کەمانەیە کە لە 24/11/2013 داومانە بە گەڕانەوەی دووس خورماتوو بۆ سەر کەرکووک. ینی ئێمە ناکرێ وەکو ئەنجومەن ئێمە بڕیارێکمان دەرکرۆ دووس بگەڕێتەوە سەر کەرکووک. ئێستا بڕیارێتر بدرێ لە لایکی کەوە بێ ئەوەی خەڵکی دووس خورماتوو هیچ ئاگایەکی لەم بڕیارە نەبێ. ئێمە ئەم بڕیارە بە بڕیارەکەی ساڵی 76 ڕژێمی بەعسمان بیرەخاتەوە. لە کۆنگرە ڕۆژنامەوانییەکەدا قایمقامی قەزای خورماتوو ڕایگەیاند حکومەتی هەرێمی کوردستان ئەم شوێنانەی پشتگوێ خستووە، بۆیە بەغدا بەو سانایە لە بەرژەوەندی خۆیان بڕیارەکان دژ بەم ناوچانە دەردەکەن. مزعفاتی ئەوەیە کە ئەم شارە پشتگوێ خراوە لەلای هەموو لایەنەکانەوە و ئێمە نە وەزیرێکمان هەیە لە بەغا و نە پەرلەمانتارێکمان هەیە و نە بەڕێوەبەرێکی گشتیمان هەیە لە بەغا، بۆیە لایەنە سیاسیەکان بە تێکرا حکومەتی هەرێم بە تایبەتی ئەم سنورەی پشتگوێ خستووە و پەراوێزی کردووە، بۆیە لە بەغاوە بڕیارەکان دەرەکەن بە ئارەزووی خۆیان. لە چوارچەوەی ناڕەزایەتیەکان دژ بە پارێزگاکردنی خورمات و حزب و لایەنە کوردستانەکانی ئەو ناوچەیە لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ڕایانگەیاند دەرکردنی ئەو بڕیارە تەنها لە بەرژەوەندی بەشێک لە پێکهاتەیەکی دیاریکراوە. هاوکات داواکاریش بوون ئەم ناڕەزایەتیان بە هەند وەربگیرێت لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە و بە دەردی هۆشداریەکەیان نەچێت کە پێشتر پلانی بە پارێزگابوونی قەزاکەیان لە ڕێگەی یادداشتێکەوە بە حکومەتی هەرێمی کوردستان گەیاندووە. بە پارێزگاکردنی دووس خورمات لە بەرژەوەندی ئێمە نییە، هەروەها دژی خواستی ئێمەیە و ئەنجامی خراپی لێ ئەکەوێتەوە. مادەیەکی دەستوریمان هەیە بە ناو مادەی 140، ئەو مادەیە هەموو گۆڕانکاریەک ڕەف زکات تا کۆتایی بە جێبەجێکردنی نەیەت. دوای ئەوە ئەتوانرێت لەسەر دووس خورمات و ئیش بکرێ. ئێمە پێشتریش ڕێی خۆمانمان داوە کە حکومەتی هەرێمی کوردستان و قیادەی کوردی بە شێوەیەکی گشتی خەمسەر دەبەران بەرۆزە ئەم سنورە، بەڵام لێرەوە بەڕاستیە بێ بە جددیتر بێنە سەر خەت و باشتر هاوکارمان بن بۆ ئەوی بتوانین ئەمە ڕە بکەینەوە. بەشی خۆیان کەمتر خەم بوونە لەبەرەوەی مەسەل بەڕاستی ئەو سنووری کە مادەی 140 ئەیگرێتەوە 21/2020 ئەرز نییە. مەسەل ئێمە کورسانی باشوور 85000 تا 90000 کیلۆمەتری چوارگۆشەیە. لەم 85000 تا 90000 ڕێک 45000 کیلۆمەتری چوارگۆشە لە زمار و شنگالەوە تاوەکو مەنەلی ئەگرێتە خۆی کە لە چوارچەوەی مادەی 140 خزماتە مەعمەعی قانونیەوە. هاوڵاتیان و ئیدارە و ئەنجومەن و حزب و لایەنە کوردستانەکانی قەزای خورمات و دەرکردنی بڕیاری بە پارێزگابوونی قەزاکەیان دەخەنە ئەستۆی هەریەکە لە حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی ناوەندی بەغدا، بەوەی کە ئەوان ماوەیەک بەر لە ئێستا هۆشداری ئەوەیان داوە کە پلانی بە پارێزگابوونی قەزاکەیان لە ئارادایە لەلایەن حکومەتی ناوەندیەوە، بەڵام حکومەتی هەرێمی کوردستان گوێی لە داواکاریەکەیان نەگرتووە تاکو ئەوان بگەڕێنەوە باوشی دایکیان کە پارێزگای کەرکووکە و لەوێشەوە بگەڕێنەوە ژێر ئاڵای کوردستان کە وەک ڕەمزێک لە ناو شەقی قەزاکەیاندایان کوتیوە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای خورمات و بڕیاری بە پارێزگاکردنی قەزای خورمات و تەلەعفەر لە کاتێکدایە ئەو هەنگاوە پێچەوانەی مادەکانی دەستوورن چونکە ئەو ناوچە